سەد ئیشم هەیە، من چی کەم بە دیارم تەڕاحەوە. ڕەشید ئامان کاکە دەبێ من بڕۆم. بۆ کوێ؟ ئەزیزەکەم و تەلەفۆنیان کردیە مێوانەکە هاتیە کاکی من شیو سار بۆوە. ئەی من چی بکەم لەم جەنازە؟ کورە ئەزیزەکەم تو تێناگەیت تو تێناگەی کاکە ئامۆزایان هاتیە وەڵڵا توشی مشکلەکی گەورە دەبم دەبێ من بڕۆم. لە لای دەهامی باسی نەکەی برێ ئیشە چیە و زوو دێتەوە باش. خەم سەعدی زوو دێتەوە. کاکە ئەو بابم وا هاتەوە تەڵەفۆنی کرد تازە گوتی وا لە ڕێمە دێمەوە. زۆر باشە زۆر باشە. کاکە وەڵا وە گاڵتەمان پێ دەکا وەڵا لەکن ژنەکەی تری. کورە ڕۆڵە گیان ژنی کاکە سەدێ بەقوڕبان سەدێ. باشە ئیستا لۆ نایە؟ ئەرێ کاکە جادەیە شارە قەرەباڵەغە ترافیکە ئیزدیحامە. وەڵا مانای نیە جارە قەرەباڵغ پێنج دەقە ترافیک پێنج دەقە مشتەری لایە پێنج دەقە لە بازاڕە خێرە؟ کاک سەعدی کاک سەعدی هەموو ژیانی بە پلانە ڕوا بەڕێوە خۆ وەکو من و تۆ نییە. سلام علیکم. ئەوە. علیکم السلام. علیکم السلام کاک سەعدی. علیکم علیکم السلام. سەرچاوە باشی قوربانی دڵەکەم قوربانم. بەڕێزە یەشار. یەشار. سەعدی بەزاز. کاک سەعدی. کاک سەعدی. زۆر خۆشحاڵم کاک سەعدی. ئەزیزی سوپاس دەکەم. ماڵەوە چۆنن؟ یاخوا بەخێر بێی. دایکت باوکت. زۆر زۆر سوپاس ئەزیزی زۆر بەڕێزی. مناڵەکان. چاوەکەم ڕێز احترامتان هەیە. زۆر بەڕێزی. کاکە زۆر داوای لێبوردن دەکەم ترافیک زۆر قەرەباڵغ بوو. نەموت. بەڕاست ئیشم زۆر بوو. بەخێر بێیتەوە ڕۆڵە. ئێوە بەخۆتان دەزانن سەلامەت بی یاڕەبی. نا نا ئاساییە. پەیوەندی تەلەفۆنیم زۆر لۆ دێ. تازە لە ئیسیوبیای تەلەفۆنیان کرد و گوتیان ئەروەڵا لەوێندەرش پەیوەندیم هەیە نیە پێویستیان بە قوماشی بوو. مشتەری لە ئیسیوبیا. ئەرێ وەڵا کاکە ببورە نیە تاخیرم کردن بەس عەکەی من وا. نا نا تەبیعیە کاک سەعدی. بەس ئەوانە زۆر تەکلیفیان کرد گوتیان یەشار ها؟ ئا یەشار. گوتیان کوڕێکی باشە. خۆشحاڵم کاک سەعید. کاکە فەرموو فەرموو کاک یەشار. بفەرموو ساحێب ماڵی بفەرموو یەشار بفەرموو فەرموو بەقوربان فەرموو.